ناوچە شوێنەواریەکان بابەتێکی زۆر گرنگن بۆ هەر نەتەوەیەک دیارە جگە لە هاوڵاتیانی نێوخۆیی ئەو شوێنە سەرنجی گەشتیارانیش ڕادەکێشێت. من دەمەوێت لە بارەی کرتی گەشتیاری و بەتایبەت لەگەڵ نزیکبوونەوەی جەژنی ڕەمەزانی پیرۆز و هاتنی گەشتیاران بۆ هەرێمی کوردستان قسە لەگەڵ بەڕێز نەریمان فازڵ گوتەبێژی بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری هەولێر دەکەم. کاک نەریمان، ئەم کاتت باش سەرەتا بە لە بابەتی ئەو ڤیدیۆ دەست پێ بکەین، ئەو پاکێجەوە کە گرنگی بە شوێنەوارەکان و بە ناوچە مێژوویی و کەلتوریەکان دەدرێت، ئەمە تا چەند لە هەرێمی کوردستان بۆتە هۆی ئەوەی کە سەرنجی گەشتیاران بەلای خۆیدا ڕابکێشێت؟ بەڵێ، سڵاو لە ئێوە. بێگومان یەکێک لە بنەما سەرەکیەکانی کرتی گەشتیاری یان گەشت و گوزار بە شێوەیەکی سەرەکی لایەنی شوێنەواریە. ئێمەوە لە بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری هەولێر لەسەر جەمە ئەو چاپکراوانەی کە لەلای ئێمە دەردەچن یان ئەو بە بازارکردنانی کە بۆ شوێنە گەشتیارەکان دەکرێت گرنجێکی تەواو بە لایەنی شوێنەواری و کەلەپوری دراوە. بەڵام ئەوەی کە با بڵێن بەرپرسی ڕاستە خۆی پاراستنی ئەو شوێنانە بێ یان گرنگی پێدانی زیاتری ئەو شوێنانە بێ، بێگومان شوێنەوارە کە ئەویش هەم بەڕێوەبەرایەتێکی گشتی هەیە و هەم لە هەموو شار و شارۆچکەکان بەڕێوەبەرایەتی تایبەت بەخۆی هەیە و سەرپەرشتی سەرجەم ئەو ناوچە شوێنەواریانە دەکات کە مێژوویەکی دوور و درێژیان هەیە و با بڵێن لە ماوەکانی ڕابردوودا کە بوونەتە هۆی حەوانەوەی یان دەستپێچی ژیان لە هەرێمی کوردستاندا، بێگومان ئەو ناوچانە هەموان لەلایەن شوێنەوار لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوارەوە گرنجیان پێدەدێ و دەپارێزرێن. بەڵام ئەوەی کە لەلای ئێمە گرنگە وەکو گەشت و گوزار، ئێمە بە بازارکردن بۆ ئەو ناوچە شوێنەواریانە بکەین یان بە هاوکاری لەگەڵ شوێنەوار یان لەگەڵ پارێزگا یان یەکە ئیدارەکانی ئەو ناوچانە خزمەتگوزاری بۆ ئەو شوێنانە بچێ، ئیتر ڕێگاوبانە یان هەندێک شوێن پێویستە ئەوەی کە ڕێستۆرانتێک میوانخانەیەک شتێک لێ ببۆ ئەوەی کە گەشتیاران سەردانی ئەو شوێنانە دەکەن لە شوێنێکە بێت تێدا بەحەسێنەوە. زۆر باشە کاک نەریمان. ئێستا کە چەند ڕۆژێکی کەممان ماوە بۆ جەژنی ڕەمەزانی پیرۆز، پێمان بڵێ کە وەکو بەڕێوەبەرایەتی گەشت و گوزاری هەولێر ئامادەکاریەکانتان چین؟ چۆن خۆتان ئامادە کردووە بۆ پێشوازی لە گەشتیاران؟ بڵێ، بێگومان لە هەموو بۆنەیەک دەمە لە گەشت و گوزاری هەولێر بە هاوکاری هەم پارێزگا و قایم قامیاد و بەتایبەتتر لایەنە ئەمنیەکان بەتایبەت ئاسایشی بازگەکان، ئێمە هەموو ئامادەکاریەک دەکەین بۆ ئەوەی بتوانین پێشوازێکی باش لە گەشتیاران بکەین و هەروەها خزمەتگوزاریەکی باش پێشکەش بە گەشتیاران بکەین. بۆ ئێمە لە سەرەتای هاتنە ناوەوەی گەشتیاران تیمەکانی ئێمە لە بەتایبەت لە بازگەی شێراوە کە بەشی زۆری گەشتیارانمان لەو دەروازەیەوە سەردانی شاری هەولێر دەکەن، لیژنەکانی ئێمە خزمەتگوزاری پێشکەش بە گەشتیاران دەکەن وەکو ڕێنمایی و پێدانی نەخشە و بڕۆشەری تایبەت بە گەشتەکەیان و جگەلەوەش لەناو شاری هەولێر ئێمە هەموو ئامادەکاریەکمان کردووە لەگەڵ بنکە گەشتیارەکان وەکو میوانخانە و چێشتخانەکان بۆ ئەوەی لە ڕۆژانی جەژن کراوە بن و بتوانن بە باشترین شێوە پێشوازی لە گەشتیاران بکەن و لە ڕۆژانی جەژن بێگومان چاودێری دەکرێن هەموو ئەو. زۆر باشە. ئێستا هاتنی گەشتیاران دەستی پێکردووە یان هێشتا کات ماوە؟ خۆی دەستی پێکردووە، بەڵام ئەوەی کە یانی بە شێوەیەکی ئامارێکت لە بەردەستە ژمارەی گەشتیارانی هاتوو بۆ پارێزگای هەولێر تا ئێستا چەندە؟ ئەو چەند ڕۆژەی ڕابردوو نا، بەڵام بێگومان لە بەیانییەوە دەست پێ دەکات چونکە هەر لە خوار و ناوەڕاستی عێراقیش پشووەکان لە ڕۆژی هەینییەوە دەست پێ دەکاتن. یعنی ئەو پێشبینانی کە ئێمە هەمانەوە قسەمان لەگەڵ ئەو میوانخانەکان کردووە بەتایبەتی ئەوانەی کە لە ڕێگای گروپە گەشتیاریەکانەوە میوان وەردەگرن، بێگومان لە ڕۆژانی داهاتوو یان دەتوانن بڵێم لە بەیانییەوە گەشتیاران سەردانی شاری پێشبینیەکەن ژمارەی گەشتیاران چەند بێ بۆ پارێزگای هەولێر؟ بێگومان جیاوازێکی زۆر دەبێت چونکە لە ماوەی ڕابردوو با بڵێن بەتایبەت لە جەژنی نەورۆز تێکەڵ بوو لەگەڵ جەژنی ڕەمەزان توان یعنی کەمتر گەشتیاران سەردانی ناوچە گەشتیاریەکانیان کرد بەهۆی نزیکبوونەوەی مانگی ڕەمەزان. بێگومان لەگەڵ تەوابوونی مانگی ڕەمەزان و یعنی سەرەتای وەرزی با بڵێن گەرماش دەست پێ دەکە یان وەرزی گەشتیاریە بەتایبەت لە سێ چوار مانگی داهاتوو، بێگومان لە بەیانییەوە لە ڕۆژانی جەژن و دوای جەژنیش ڕۆژانە بە شێوەیەکی بەرچاو گەشتیاران سەردانی شاری هەولێر و ناوچە گەشتیارەکانی سنووری پارێزگای هەولێر دەکەن. کەواتە چاوەڕێ دەکەن بەراورد بە ساڵی ڕابردوو ژمارەی گەشتیاران ئەم جەژنە زیاتر بێت؟
خوی هولی اما اوی که سال به سال بتوانی جمعی گشتیاران اوی که هیا برز بکنی و بتوانین او خدمت گزارانی پیشکش به گشتیاران دکره لازمی چی باش داره بو اوی بتوانین سالانه پیشوازی لجمعی چیگش باشی گشتیارم کن بوی بگمان پیش بینی کنی اما و کاری اماش اوی که بتوانین جمعی گشتیاران برز بکنی. زور باشه که نریمان هندگل ناو چه گشتیاری کنی دروی هولیر یعنی با هوی باران بارین و لفایی هفته رابردو بگومان هندکیان زیانیان برکوت بو اوانه چاکراونه تو نوجن کراونه تو آماده کاری تاویان کردو بو پیشوازی کردن لگشتیاران؟ بله بداخو اوی که هبو بتایبد ل هاوین هواری گلی علی باگ ضرور زیانشی زور بو ناوچه کد بو هوی اولافا و باران بارینی ل هفته رابردو که لسنوری پارزگای هولیر هبو بلام هم وکو اداره او شوینه یعنی اداره او ناوچه بردوام لا هولی پاکرنوی رگاکان دابون و تاراده چی زور باش رگاکان پاک کراونتو و اوی تایبید بی بشوینه گشتیاری کان بنمونه او ریستورانتو او کپر گشتیارانی که زر روزیانیان پیگه ایشت بو اوانیش راستو خول لین خواهنکان یانو یان لین او شوینانی که بری و دبدرین بگو من اوانیش پاک کراونتو یعنی دتوانم بلیم تاراده چی زور باش آمدن بو پیشوازی کردن لگشتیاره زور باشه که اگ نریمان پیش بینی کن که گشتیاران زیادتر لکیو رو لحرمی کردستان بکن اوی هیا سالانه بشی زوری گشتیاران من لخوارو ناوراست عراق و دین بلام لماوی رابردو دام به طیبت لپیش ججنی پیش حاتینی رمضان سن گروپی چی گشتیاری بیانی سردانی شاری هولیر یان کردو ولی ده هاتوش دوی ججنیش حاتینی او گروپ گشتیارانه لرگای کمپانی گشتیاری کان بردوام دبی و اوی مای خوشحالی بو لماوی رابردو دا بریاری چی برای سروش حکومتی هریمی کردستان که دتوانن گشتیارانی بیانی براست خوب با آنلاین ویزه هریمی کردستان ورگرن اوش دبی تکار آسانی چی زور باش با حتنی گشتیارانی بیانی چون که لماوی رابردو توزک رکارکانی ورگرتنی ویزا هندک استنبو بوی بشوی آنلاین لداهاتو گشتیارانی بیانی دتوان ویزه هریمی کردستان ورگرن و بزوترین کات دتوان سردانی هریمی کردستان زور باشه دست خوش برای سنریمان فاضل کتبه جی برای براتی گشت و گزاری هولیر لگلم بوی سپاس زور سپاس